هاوڵاتیانی گەڕەکی کۆستێبان لە بەکرەجۆی سلێمانی ڕایگەیاند ماوەی دوو ساڵە لە وەرزی زستاندا ڕووی گەڕەکەکەیان ئەگیرێ و لە مەنۆڵەکانەوە هەرچی پاشماوەی پیسا ڕژێتە کۆڵانەکان و لە خەمیەوەدان لەم زستانەشدا چارەسەری ئەو کێشەیان بۆ نەکرێ. ڕاشی یەگەی مەترسی لەسەر تەندروستیی خۆیان و منداڵەکانیان دروست بووە و چەندین داریش بەڵێنی چاکردنی کێشەکەیان دراوە، بەڵام تا ئێستا بەو شێوەیە ماوەتەوە چارەسەر نەکراوە. لەسەری ئەو سۆرە گیرا بوو، لەسەر ئەو سۆرە گیرا بوو، زاوکو گیرا بوو، بڵێ نەک بڵێ بەهین بوو. ئەنجا ئەمای خۆیان ناکەم ناکەم لێ دەمێکە بۆ یەگەڕن بەملا بۆلا ئەڕۆن و هێنوەسن بۆ یەگەڕن بیرۆزە سەر دۆزیانەوە تان لێوایە. ئێستا بە زەما ئیشی تیا بکە کاخست گواو ئەلێرەوێتە دەرەوە بەخوا جارەوە ئێرە تەنکەرم ئەوم بێنەوە شۆر دوومە من ڕاستیق ساکەم ئەو مەڕۆڵە سەرەکەی خۆمەسیوە خۆڵشمان گرێتە سەری ئاوە کەرافاوە لە سێوە سەرەکەی ئەوی بە گێرەوە جیراوە تاوەکو نازانم هەژمەترە بە قسەی خۆیان کرێکارەکان کارمەندەکانی شارەوانی بەکرەجۆڵێ هەژمەترە ئێ باشە هەژمەترە وتم وەرن کاکە هەڵیکەنن وەڵامە کاینمان لە ژێردەسانیە وەزعمان تا بڵی خراپ بوو، یعنی بەرزیان بەزەوەی ماوەقی نابەستین قناعیشمان نایەن بۆنەکەی تەواو هەراسانی کردوین بێزاری کردوین خاڵسان شەو لە منبەردە ناتوانین بیکەینەوە بۆنەکەی مەنە پیسەیەتە ژوورەوە ئێ مناڵمان هەیە هەموو گەڵک مناڵی هەیە آخر تەندروستیەوە خراپە کاک ئەی نەخۆشی لە دووشتی واوە پێیا بێ.